بسم الله الرحمن الرحیم وبه نستعین. ئەزانم لە حەڵقەی نوێ لە شەرحی مەتنی البناء یەکتر دەبینینەوە کە لە حەڵقەی لە حەڵقەکانی پێشتر باسی چمان کرد؟ النوع الثاني لە المزید الثلاثي، ئەو پی ئەو فعلانەی کە ثلاثینە بەڵام پیتمان لە بۆ زیاد کردینە وەنیە کە دوو پیتمان لە بۆ زیاد. نوعی ثانی چ بوو؟ ئەوانن کە دوو پیتمان لە بۆ زیاد کردینە بەخۆی سێ دوو پیتیش لە بۆ زیاد کرد چەند دەردەچی؟ پێنج. نانا بیرکاش باشە زۆر چاکە. طبعا وهو ما في ئەوانەمان خیندیەوە هو ما زید فيه حرفان على ثلاثي المجرد وهو خمسة أبواب، کە ئەوەیە کە دەڵێن سێ با بڵێین عفوا لەسەر ثلاثەکەی چەند پیتمان حرفان دوو پیتمان بۆ زیاد کردیە کە خمسة أبواب پێنج بابە. وەیە طبعا تو لۆ خۆی ثلاثیە و دوو پیتی لە بۆ زیاد دەکرێت دەبتە پێنج پیت. فعلەکە خوماسیە بەڵام لەگەر ئەوەش خمسة أبواب، یعنی خوماسی فعلی خوماسی پێنج بابی هەیە. ئاسانە لەبەرکردنی خوماسی پێنج بابی هەیە. باشە خوماسی خمسة أبوابە. باب یەکەم و دووەمان خین کە ئەویش چ بوو؟ انفعل چمان لە بۆ زیاد کردیە؟ فعل هەمزە و نونەکەمان لە بۆ زیاد کردیە انفعل انفعالا و افتعل يفتعل افتعالا. ئەو دوانەمان خیند. ئێستا کە دێینە سەر دەرسی نوێ افعل يفعل افعلالا و هەروەها الباب الرابع تفعل يتفعل تفاعلا. طبعا دێین ئەو دوو بابە دەخین. بابی پێنجەمیش کە تفاعل يتفاعل تفاعلا. بابین بزانین طبعا نوعی ثانی لباب الأول مان خین. بابین بزانین تطبیقاتەکانیشمان وەرگرت. باب الثانیشمان خیند ئەوەش تطبیقاتەکان و معانی كلماتەکان. بۆ ئێستا دێینە سەر باب الثالث. الآن نبدأ بالباب الثالث من النوع الثاني وهو المزيد من الثلاثي، المزيد الثلاثي بحرفين. بحرفين يعني بحرفان، بحرفان ونيا حرف بحرفين كرة باع حرف جرة دبت بحرفين هي وارم هي ايه ها زو ساكا. باب الثالث طبعا افعل يفعل افعلالا و موزونه كقلت دائما موزون باب لين اوكيتي نمونكيتي احمر يحمر احمرارا، يعني احمر دیارە لەونە ڕەنگە هەر لۆ خۆی لێ دەرێ، یعنی سۆر بووە بەڵام سۆر بوونەوە چ زۆر بوو بووە تەماتە. ئەها کورە دەرێ کابرا ها زۆر زەربی و ڕەنگ بێ ڕەنگی نەمینە دەرێ بووە پەلکە پیاز لە کوردان خۆنیە. ئەگەر زۆر سەر سۆر ببتەوە دەرێ چ بووە تەماتە، یعنی هەندە سۆر بووە کابرا. ئیتر ئەلها بەشتە شوپێنن بەس ئەوە مهمەوە زۆر سۆر بوویتەوە. ئێه یعنی شەو دەرێن سۆر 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 ببووە ئەوها ئەو ئەحمەر ڕێ بەس سینەکەش دەتەسە ئەوەندە بەخۆ دەبێت. بەس نا ئەوە یەک پلەمایە حەگەدار بە ئەحمەڕەش ئەحماڕەمان مایە ئەویش لەویش زۆرترە دەتەماڕۆنی بالضبط. زۆر چاکە. على أية حال وعلامته قلت علامته زۆر ئاسانە پێویست ناکات لێرە چی لێ بزی وعلامته في الماضي أن چی هەمزە چی بۆ زیاد کەین و لەگەر چی کەش لێ بۆ زیاد کرا؟ ئەو هەمزەکەم لە بۆ زیاد کرد؟ شەدەکەش وەنیە؟ آه جوانا بزين. وعلامة أن يكون ماضيه على خمسة أحرف، ماضي كي بينس بزيادة الهمزة في أوله همزة كده سنة وحرف آخر من جنس لام فعله في آخره وحرف تشيديكش حرف آخر باشا وحرف آخر باشا لو آخر أخرى نبو لو نما نقول وحرف أخرى أخرى لو مؤنث أخرى أخرى لبو و بەڕێ ئوخرا لە بۆ مؤنثیە. کاتێک دەرم ئوخرا گەشتەکە مؤنثی، یعنی ئێستا برێم کوڕەکی دیکە کچەکی دیکە برێم کوڕەکی کە دەبی برێم چە ولد آخر یان ئوخرا ولد آخر کوڕەکی دیکە ئەما کچەکی دیکە بنت أخرى. بەڵێ بالضبط. باشە لێ حرفیش وشەی حرف مذكرة باشە بەس حرفەکان مؤنثن. تێگەیشتن؟ حرفەکان مؤنثن. عفوا باب آخر. مثلا ئێستا مثلا سین کاکە برێم سین سين مذكرة يا مؤنثة؟ مؤنثة. باء مؤنثة. دال مؤنثة. خۆ تای پێ نییە. تا مؤنثة. پیتەکان خودی پیتەکان مؤنثة. ئەما کە دەڵێم حەرف مذكرة وشەی حەرف. باشە لۆ ئێستا ها وحرف آخر. ئەدی ئەگە برێم سینەکی دیکە؟ سین أخرى. ئەوها وشەی حەڕف مذەکەرە بەڵام پیتەکان حەرفەکان ئەلف با تا ثا جیم حا خا دال ذال ئەوانە مؤنث. باشە لۆیە ئاگدار بن تەڵەبە هەیە غەڵەت دەکا زۆر غەڵەتەکەش لە چ ڕوو دەدا؟ دەڵێ نەزید و مەثەلەن دەڵێ پیتەچکەی زیاد دەکەین بۆ نەزید و هەمزەتەن یان هەمزە لە خۆی بە تا کۆتایی بێ نەزید و دالەن آخر نزيد دالا آخر دال مؤنثة نزيد دالا أخرى نابي باشە ئەوە حرف آخر من جن من جنس لە جنسی خۆی بی لە جۆری خۆی بی لە زیاد دەکرێت لە چێن دەر لە ئاخری لە ئاخری فعلەکەیدا و بناؤه للمبالغة اللازم. بناءەکەشی دروستکردنەوە فعلی لە بۆ چیە؟ مبالغة. مبالغەی لازمەکە یان دەکەواتە فعلەکە لازمە یان متعدیە؟ لازمە. باشە؟ مفعول به دەوێ یان ناوێ؟ ناوێ. باشە. لە بۆ چشە؟ مبالغەیە. مبالغە بکە یان لە باتی برێم وڵای کابرا سۆر بووە کوردی سۆر سۆر بووە. لە باتی برێ سۆر سۆر بووە حمرة احمر ونيا بالضبط. اها. وقيل. وقيل يعني چی؟ دەیری دەگوترێ دەکاتە ئەوە مەفضولەکەیە وەنیە یعنی زۆرتر وایە کە ئەوەیە ئەوە کەمترەکەیە. بەس عکسە. ئەویان زیاتر. وقيل للألوان والعيوب. أصلا هل بو ألوان وعيوبه باشا. دەڵێ مثال الألوان نحو احمر زيد. ومثال العيوب نحو اعور زيد. دەکەواتە وەکو نمونەی ڕەنگەکەی احمر زيد. احمر زيد زەی چی لێ هات؟ سۆر بووە. ئاها بۆ تەمات. باشە. و لە بۆ مثالی عیبەکەش اعور زيد. اعور ینی چی لێ هات؟ یعنی ها؟ اعور ینی شەل بوو؟ دووقلی. اعور ینی چاوچی کۆر بوو. کۆرە بوو. باشە. ئەجا خۆی ئەوە یەکەکە لە مشکلەکانی. ئێساگە برێم کاکە وەڵاوە لە بۆ مبالغەیە. بام بێم شتەشی برم. نابی برێم مبالغەی عەیبە. عەیب مبالغەی لێ ناکرێ. یعنی ئێستا کابرایەک کۆر بووە. چاویشی ساغە. یعنی چاوی ساغە مەبەستم چێ؟ یعنی ئەو چاوی کەتم شا دەکەی عەیبی نییە. کرایت طبیعی ئەوە چی منە بەس نابینی کۆرە. کابرایەکی چاوی کورە هەر دەرهاتێ خوانەکە وەنیە؟ باشە. هەرچەند کۆتایەکەی چێ نەتیجەکە؟ هەرچەند کۆرەکەی. پێویست ناکە برم ئەوە لەوەی کۆرترە، ئەوە لەوەی نابیناترە. ناکرێ. لۆی ئەسڵەن یەکە گەرو شانێک کە مبالغەی تێناکرێ، یان شتێک بی غير قابل للتفاضل والمفاضلة. شتێک قابل نەبی برێمەوە مردیەوەش مردیە. یەک پارچە پارچە بوو بی، یەکشی مردبی بە مردنی خۆی هەردووشیان لە کۆتاکەی نەتیجەکەی هەر مردینە. ئەم ئەوە لەوەی زیاتر مردیترەوە نییە شتی وا هەیە ئەوانە تەفضیل ناکرێ. لۆیە برێم مبالغە ئەسڵەن دەکرێ برێم وقيل للمبالغة، يعني عكسي كنوە. معنى أصلكي للألوان والعيوب وقيل للمبالغة في اللازم. أو هابي باشترا باشا. بابين تطبيقات على الباب الثالث. سبا سوك مان هي. أولا اخضر. اخضر على وزن ماذا؟ افعل. افعل. زور تاكا دبي ما دائما هەرچەندە شتەکانیش ئاسانە بەس يعني دەبی ئەوەی خۆی بی. دەکەواتە ئێستاکە اف عل. يعني خۆی ئەسڵی خۆی ئەو لامە چۆن بووە؟ بابێم ئەو نقطەی دەمویست دەبۆت باس بکەم. ئەو لامە چۆن بووە؟ يعني افعل اخضر چۆن بووە بوویتە ئەوها بووتە شەدە؟ بێجگە لەوەی بەڵێ ئێستا کە کاکەکانی فعلەکە فاء و عین و لام. ونیا؟ يعني فاء بەرامبەر چییە؟ خاء. عین بەرامبەر ضادی، لام بەرامبەر ڕاءک، یەک ڕا. لۆ لە بروی فعلە. باشە؟ دەبتە چ؟ ها؟ خەضیرە. وایە؟ ئەسڵەکەی خۆی خەضیرە یعنی سەوز بوو. اخضر زۆر سەوز بوو ئابرێ یان سەوز سەوز بوو. باشە. افعل خضر فاعل اخضر افعل. مەبەستم ئەوە نییە ئەوە ئەسڵ ئەسڵەکەیتی. تەواو قسەکەتان. افعل اخضر لە فعل خضر وەرجە تەواوە. نا پێشەوەی ببتە شەدە ئەسڵەکەی کوبە. ئاسانە دەی شەدەکەی لە لادە دەبتێ چ ئێ دەی دەی وەبرێوە ئێخ اخضرر اخضرر هەدی خۆی اخضررەیە افعللە بەس چی لێ هاتیە وەڵاهی ئیفعالە خۆش نییە با ئیعلالە چی بکەین ئەوە ئیعلالە ئیعلال بالتسکینە چی کردیە ساکینی کردیە دواتر ڕاستن دەمج ئیدغامە چی کردیە و دوو خەتۆی بەسەردا هاتیە چی لێ هاتیە ئیعلال بالتسکین وێمە ئیعلال بێ ئیعلالمان هەیە بە ئەوەی گۆڕینی پیتی وەنی بە ئیبدالکردنی پیتەکەی بە تەسکین کردن بە حەذف نێرە چمان لێ کردێ کاکە کە چی دەکەینە سکون باشە ئەوەی دەکەمە سکون ئەوەمان کرد لە سکون لەوەی خۆش بگوترێ ئێخ دەڕ ڕا ئێ وەڵای مادەم ئەو هابی چ پێویست دەکات دوو ڕابی خطوە چی کێش بڕۆین چییە چ بکەین هەر ڕاستن ئەو ئەو چی ئەو دوانێ ئەو ئەو ڕای بینۆ ناو ئێرە بیکە شەدە و تەواو لە کۆریکەوە ئیخدەڕە ئەها ئەوە خطواتەکانی تێگەر یعنی ویستان خطواتەکانی بە ئەوە بنووسن خاضیرە فاعیلە دوای دەبتە چ ئیفعلە اخضرر بەس دوای چی لاتیا اخضر ئەها لاتیا یعنی ئەگە حەسان لێ کرد بە خطوات بە تەفاسیل ئەوەی کە دەیەوێ بینووسی حتمما ئەوەی کە تەمشا دەکا ئەوەندە هەڵقەیە تەمشای کردیە شتێک لێ ڕاهاتێ لەگە مەوزوعەکەیەوە نییە حتمما زۆر چاکە ئەوە ئەسڵەکەیتی بابینە سەر ئیبلەقە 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 یعنی چ یعنی چای زەق بۆ نییە تاکیدی باش ئەو ئەو نە زۆر باش بوو لەگە ئەحوەل لەو ئێعڕەجە ئیبلەقە دوو ڕەنگ تێکەڵ بی باشە باش ئیبلەقە دوو ڕەنگ تێکەڵ بن ئەو پێ دەڵێن ئیبلەقە ها ئەبلەقە بەڵێ باشە ئیبلەقە دوو ڕەنگ تێکەڵ بن بیهینە سەر ئەوەکەی فعل ماضیەکەی یاڵا فعل ماضی مضارع و مەصدەرەکەش باشە هەر بەخۆی بەخۆی ئیبلەقە مضارعەکەی چییە؟ عفرم افعل يفعل ابلق يبلق اب خوا زۆر شکر دەبتە چ ئێستا ئیبلەقە ئەها تەمشا یەب لق يعني احمر يحمر احمرارا ابلق يبلق اب لي قا قن دەی بە قەسنەوەی نابیتەوە ئیبلیقاقەن باشە ئاها زۆر چاکە ئبلق يبلق إبلقاقا واخضر مضارع اوكي اخضر يخضر اخضرارا جوانە واحول بەڵێ چاوی خێل بوو ئەوەی کە چاوی تەواو نەبی چاوەچی لێن احولە بەڵێ یاڵە احولە ئێ يحول تەواوە اح ویلالن ئەو ئەلیفەی دووەم هیچیە هی هی مەدی عوەضی وەنیە ئەوە تەجوید نییە ئەزیزەکەی من ئەوە هی منصوبەکەی ئەوەکەیتی تەنوینی نەسبە ئێ مەدی عوەضی ئێ تەنوینی نەسبیە ئەگەر نا ئیحویلال خۆی ئەوە ئەوە ئیحویلال ئەوە ئەوەی سکونە ئیحویلالن زۆر چاکە ئعرەجە ئعر بەڵێ اعرج يعرج بەڵێ اعرجاجا بالضبط اعرج يعرج اعرجاجا او يعني اعرج يعني کەمە شەلبی بە شەلی بڕوا لە دەکات ئێساکە چار وشەم هینای تۆ دووشان دەلالەتی چی هەیە دووشان دەلالەتی چی هەیە دووشان دەلالەتی عادي او يعني اللون لەونە کامیان لەون بوو اخضر اخضر لەون بوو لەگەر اعرج ئعرەجە وەنیە تخوا ئعرەجە لەون بوو تازە گوتم ئعرەجانی يعني لون بس يكيد بەس یەک خیان لەون بوو نییە؟ ئەدی بلەقە چ بووە؟ تو لە چێن دەربووی کاتی باسی بلەقەمان کرد؟ دوو ڕەنگ تێکەر ئا دوو ڕەنگ تێکەر بۆ بە عەیب حسابۆ نییە؟ بەڵێ ئه دەکاتە اخضر و ابلق لونە ئەمما احول و اعرج چیە عەیبە زۆر چاکە زۆر چاکە ناڵە عەیبە و ئەوەیە کە کابرا لە سەفێوی دەرس شەرح بکرێ ئاگاشی لێ نەبی زۆر چاکە. ئه زۆر چاکە با بێینە سەر باب الرابع. باب الرابع وەڵا و کلێنسی تەڕی دەوێ بە قورئان ئەویان ئەوە لە بۆ وێ دانای وابزە من نیە کاکەوە ئەوەی مسەقەفانە ها ئەوەی ئەوها لێ دەدەی بالضبط بزانە هەرچەند ئەوە خۆی لە پێشەوە بی ئەها ئەوە وەچی ڕێکلامە چی لێ ئه زۆر چاکە با باب الرابع تەمشا بکەین باب الرابع چییە؟ تفعل يتفعل تفاعلا وموزونه نونەکە چییە؟ تكلم. دەکەوە تفعل تكلم يتفعل يتكلم تفعلا تكلما. باشە تكلم يتكلم تكلما. وعلامته يعني ئەوە زۆر ئاسانە. وعلامته أن يكون ماضيه على خمسة أحرف بزيادة تاء في بدايته ولا ونيا؟ ها بزانە شتێکە ئاسانە. ئەوە علامته أن يكون ماضيه على خمسة أحرف بزيادة تاء في أوله. باشە وحرف آخر دووبارە مادەم شەدەیە دەبی جنس بی. وحرف آخر من جنس عين فعله. کە دەرم تفعل ها على. عینەکەی دەگرم شەدەکە لە عینەکەیدا لێ دەرم چی؟ وحرف آخر من جنس عينه. لە جنسی عینەکەی خۆی عين فعله بين الفاء والعين. لە بینی فاء لەگە عینەکەی پیتە چلوێن دەر لە بۆ زیاد دەکەم. باشە. بەهم لە جنسی چێ بی؟ لە جنسی عینەکەی بی. وەچی بی بی؟ وەکو چ؟ وبناؤه للتكلف. بناءەکەی لە بۆ چیە؟ یعنی معنایەکەی لە بۆ چیە؟ ئەگەر لەسەر وەزنی تفعل بی لە بۆ تەکەلفە یعنی شتێک ماندیبوونی تێدا بی. زۆری بە زۆری شتێک لێ بکە. ئەوە پێی دەڵێن ئەوە وەزنی تفعل بەکاردێنین. باشە؟ يعني ئێستا مثلا دەڵێن ومعنى التكلف چیە؟ تحصيل المطلوب شيئا بعد شيء. شتێک ها ئینگلیز دەڵێن شتێکیان هەیە دەڵێ step by step وەنیە؟ یعنی وردە وردە شتێک بەدەستی بینی. ئێستا ئاه بۆ من علم. علم دەکرێ هەمووی پێکەوە وەربگری؟ ناخێر شتی وا نییە. وەنیە؟ من بێم علم وردە وردەیە. جا هەر کەسە بە گوێرەی تاقەتی خۆی. بە گوێرەی تاقەت و وەقت و ئیستیعابی ئەو ئینسانەی وردە وردە عیلمەکەی وەربگری، بەڵام ئەوەی کە تاقەتی حەقیقی خۆی نەک تەمبەڵی لێ بکە و وەختی خۆی حەقیقی نەک تەمبەڵی لێ بکە، ئەوە بە هەمان شێوە شەیئەن فەشەیئەن هەمویان وایە خطوە بە دوای خطوە. لۆیە نحو تعلمت العلم مسألة بعد مسألة. دەڵێ طبعا هەمومان هەرواین تعلمت العلم تعلم تفعل وەنیە؟ دەکەواتە لێرەدا بە چ معنایەک دێ؟ بە معنای تەکەلوف دێ. کاکە تەکەلوفی تێدایە. ئەمە علمە بە ئاسانی لێر نەبوویمە. مەسئەلە لە دوای مەسئەلە، علم لە دوای علم، شت لە دوای شت، وشە لە دوای وشە فێر بوویمە. باشە دەکەواتە تعلمە کاتێک کە دەڵێم فلان تعلمە چییە؟ بە خطوات فێر بووە و بە زەحمەتی تێدا هەبووە. باشە بەڵام ئێستا با بێم پرسیارێکتان لێ بکەم لە تەکەلەمەی، لە بابی تەکەلەمەی. تەکەلەمە ثلاثەکەی چییە؟ نییە؟ ئافرین. ئیلا قسەشی تێدا ئەگە ناو پرسیارە ناکەین. تەکەلەمە لەوی دەکرێت کەمتر بکەمەوە. چمان هەیە؟ تەکەلەمە خوماسیە دەکرێت بیکەمە چ؟ ثلاثی تەئکیدی ئەکلەمە نەخێر دەتوان برێم کەلەمە نییە؟ کەلەمە وەکو خوا دەفەرمێت چ؟ وكلم الله موسى تكليما. جوانە وكلم الله موسى تكليما ولا مزيد بحرفك هەبوو. باشە ئایا ثلاثیمان هەیە دەکرێ و شەدەی لا بدەم کەلیم برێم کەلیمە یان کەلومە کەلومە و ئەوانە بە معنای کەلام نایەن بە معنای ئازار دێ بە معنای برین دێ. لێ ثلاثی نییە. ثلاثەکەی هەیە بەس معنایەکی دیکەی هەیە. ئێستا تو برێ کەلومە وڵای کەلومەوە کەلیمە کەلومە ئەوە بە معنای قسەی کرد. بەس کەلەمە بە شەدەکەی وەچی برێم سەبەحە منیە؟ ئاه نا نا نا. ئەوە با بڵێین هەندێک وشەمان هەیە هەندێک وشەمان هەیە کاتەکە دەیکێ و ثلاثەکەی پیتەکە ئەوەکانی لا دەدەی زیادەکان بەڵێ وایە هەیتی بەس ئەو معنای نادا ئەو لە زمانی عەڕەبی کە لە قسەکردنیان لە ڕوباعی کەمترەوە نەکردیە لەبەرەوە هەر بەخۆی قسەکردن زیادە لێ پیتی زیادیان لە بۆ بەکارهینایە کەلەمە لە کەلەمەیان لە بۆ بەکار نایە کەلومەیان لە بۆ بەکار نایە کەلومە ئازارە کە ئەنەما ئەگەر کابرا قسەی زیادی لە بۆ بکە ئازارەکەی کەم بکە نازم دەگونجێ سبحان الله ئێ المهم نیتی لۆ ئاگدار بە ئەو فعلە ناکە دەڵێم نیتی یعنی بەو معنایە نیتی وەیلا خۆم نەرم کەلومە دەبی بەس چیە بە معنای جڕح دێ باشە کیلام کیلام جرحە کەلومە کیلام ئەمما تەکەلەمە وتەکەلەمە لە بۆ کەلام و حەدیثە باشە علی ایة حال ئەوە لە لایەکی دیکە با بین بزانین بە چەند معنای دیکە دێ و تطبیقاتە چی لەسەر بکەین لە تطبیقاتی ئەوانەی کە معنایان زۆر هەیە وەکو پێشتریش ئەوها هینامانەوە دین یعنی ئەوەی دەکەین لە تطبیقاتەکان معانیەکانی دیکە باز دەکەین ئێستا با بین بۆ نمونە وشەی یەکەم تصبر ئەوخەر ئەوەی سەبب پێت دەرێم لۆ ئێستا با بین بزانی معنای تصبر چیە ئێستا تكلم تكلم زيد ئەوێ مەزید ئەوە يعني با بڵێ متعدیان لازمە لازمە ونیە دەکرێت متعدی بکرێ بە چ؟ تكلم زيد متعدی بکرێ بە حرفی جەر باشە؟ تكلم زيد مثلا بك نمونەکی بسيط تكلم زيد بالقرآن. زيد قسەی کرد و هەرچی دەیگوت بوو؟ قرآن بوو. تكلم زيد بالأدلة بالبرهان. تكلم زيد بكلام حسن. تعدي کرا بە چ؟ بە حرف جر. بەڵام ناکرد بێنم تكلم زيد. نطق زيد. قسەی کرد نطقی قسەی کرد. باشە؟ دەکرێت دەکەواتە دەکرێت. تصبر. تصبر لێرە بزانین بە چ معنایەک دێ. تأثم بە چ معنایەک دێ. بزانم وشەی توسد لە تنزل ئەها ئەوانە هەمووی بە معنای چ دێ؟ ئەو معنای کە تازە گوتمان. کە شەیئەن فەشەیئەن تدرج step by step ەکە. باشە؟ بەو معنایە؟ ئێستا تصبر یعنی وردە وردە سەبری گرت. تأثم وردە وردە گوناحبار بوو. تأثم لە ئیسمەوە هاتیەوە نییە؟ توسد وسد چی خوایە جارێ نازانین دیگەر ئێ تنزل دابەزی وردە وردە دابەزی. نازانین بزانین بزانین معنایان دەبی. ئەلێرە ئەلێرە کابرای متەرجیم دەوری بەدیار دەکەوی. ئەتوو تەرجومەی نەسەک دەکەی. قورئانە حەدیثە وە نییە؟ یعنی ئەوانەی کە تۆ حەدیث دێن معنای حەدیثی دێن تەرجمە دەکەن. کەلیمە غەریبەکان إلى آخره. کورو کوفرە صرفت نەخیند بی. کوفرە کوفر. شتی وا نییە تو کابرا متەرجیم بی هیچ صرف و لە ئەوزانی نەزانی. ناکرێ. ئەوە ناکرێ. یعنی نازانم سەرکەوتووەکی وا نابی. ئەگە دەکرێ ئێستا مەسەلەن دەکرێت کابرا عەڕەبیەکی باش دەزانی قسەی پێ بکە. لە ممارەسە فێر بووە. ئەمما علمی بە کەلیمات و ئەسلی کەلیمات و ئیشتیقاق و ئەو بابەتانە نییە. باشە لۆیە شتەکە هەندۆکە گەوها بکە نازانی معنایەکەی لێ بداتەوە لێک بداتەوە. زۆر شتیش هەیە بە غەڵەت تێدەگا. ئێستا تصبر لە بۆ چ معنایەکە؟ تەکەلوفە. تصبر یعنی ئەتوو سەبرت نەمایە. ئێستا بەڵام چ؟ بە تۆزی سەبر دەدەیە خۆت. یعنی ئێستا مەگە برێم ولمن صبر وظفر صبر صبری گرت ئارامی گرتیە بەبێ تەکەلوف. ئەمما ومن تصبر ئەگە برێم یعنی بەخۆی سەبری نەمایە وەزعەکەشی سەبر نەمایە بەڵام بە تۆبزیوە لە خۆی دەکا کە سەبر بگری بە تەکەلوفەوە ئەو پێ دێن تصبر. ئەوە چی گوتە تا ئێرێ هات بەڵام بالضبط خۆی گرت بە تۆبزی. باشە دەکەواتە صبر و تصبر فەرقەکان بەو جۆرەیە بزانە تەکەلوفە. ئاها تأثم تأثم هەر ناکرێ کورە من تەکەلوف یعنی تەکەلوف زۆر بە قورسی تووشی گوناح بووە. نازم ئەوە چیە لەگەر خۆی للتكثير تأثم يعني زۆر گوناحی کردیەوە نییە؟ زۆر زۆر ئەمما ئەو قسەم زۆر بەدر بوو. ڕەئیە. نە هەر ئەو خڕەم زۆر بە بزانە لە بۆ ئەوە چ بوو؟ ئەوە ئیتفاقی بینی خۆمانە تەبان ئەو قسانە بکە. تجنبه تأثم زيد أي اجتنب زيد الإثم. کورە گەلە گەلک فەرقی هەیە یعنی ئێستا من دەڵێم تأثم زيد تخوا تأثم زيد بە کابرایەکی برێ سەرفی نەزان دەرێ چ؟ زەیدە کۆمەر گوناحی کرد کێ کۆمەری لە برێ دەرێ ناو ئەوە تەعەثمەوە شەدەی تێدا یعنی زۆرە. بەڵێ عافرین بمعنى تجنب دي بابا. تأثم زيد بمعنى تجنب الإثم. باشا؟ زۆر باشە. تنزل تنزل بە معنای تدرج دێ. وردە وردە. وردە وردە دایبەزن. باشە؟ تنزل. بە هەمان شێوە لە بۆ چ دێ؟ تدرج. یعنی وردە وردە. ئێستا قورآن بە تنزل هاتیان نا؟ وانە؟ بە تنزل باسی قورآن بە ئەویش بە تنزل بە تدرج هاتیە. نییە؟ تدرج یان وردە وردە. باشە توسد معنایەکی دیکەی طبعا معنای دیکەی هەیە تقریبا هەشت معنای هەیە. بەڵام خۆ ناکرێ مە بین هەموو باسکەین لە مەتنەکی بیدایی وە نییە؟ ناکرێ. ئەوانە دیارن زۆر. اتخاذ. اتخاذ چییە؟ اتخاذ خۆی ئەخەذ ینی ئەوها وەریگرت وە نییە؟ ئاه بەڵام اتخاذ یعنی کە شتێک بیکێ ئەو شتە. اتخاذ. یعنی چ؟ وەکو خوا دەفەرمێ واتخذ الله إبراهيم خليلا. اتخذ الله إبراهيم خليلا أي جعل الله إبراهيم خليلا لنفسه مثلا. ونيا؟ إبراهيم كده خليلي خوي. هو بلاشي زور قوريه ونيا؟ خليلي خليل الله. باشا. كذا لم اتخاذ يعني أو شيء بكي أو شتاب توسد مثلا درمتسب كو اتخاذ؟ كو اتخذ الله إبراهيم خليلا لسا أو آتي يعني لبوم أوبكا. وەزم کە لە بۆم ئەوە بکە. باشە؟ دەڵێم چ؟ دیارە ئەوە ئەو سوورە؟ توسدت الحجر. توسدت الحجر. جارێ توسد يعني چی؟ وسادة يعني چی؟ وسادة. لە وسادەوە هاتیە. يعني وسادة يعني بالف. باشە؟ توسد يعني وسادة يعني بالف. وسادة. وسادة يعني بالف. كدڵێ توسدت الحجر. يعني چ؟ أها كدنين. أها آياتك لسر تطبيقها. اتخذ الله إبراهيم خليلا. توسدت الحجر يعني اتخذت حجرا. الحجر وسادة. وسادة. عافية. يعني توسدت الحجر يعني حجر كم كردت؟ كلمة بالف. كلمة بالف. اتخاذ يعني اشتكي والبكي. توسدت يعني كردمة وسادة. توسدت يعني ت يعني كردمة كلمة بالف. سم كردة بالف. حجر. بردة كم كردة بالف. توسدت نعالي. حاشاكم أجلكم الله. ردوا له رزنا بتاع كرد قلتني. بيلاو كانم يعني على كانم كردته كلمة بالف. بەڵێ زۆر جار وا هەبووە. لەسەری پارم دا لە بن سەری خۆم دانا. توسدت حذائي. باشە؟ إلى آخر يعني هەر شتێک بیکێ شتێکی کە بینم کاکە مثلا کاکە شتێکی ها؟ توسدت الجلد. ئێ باشە. زۆر چاکە. إلى آخره. مثلا هەر شتێکی دیکە بیکێ شتێکی دیکە. باشە؟ نا نەخۆشت نییە لە بۆ شتی دیکەش. ئەو شتە بکێ ئەو شتە. باشە؟ شەر نییە. ئەوە لە بۆ اتخاذە ئەو شتەی وەردەگری لە بۆ فڵانە شت. باشە ئینشاءڵڵا؟ عفري مضارعەکان دەست خۆش بوو. باشە تصبر ئەوە ماضێکێتی. تفعل يتفعل تفعلا. يكسر لەگەرم. تصبر. يتصبر. تصبرا. بە ئەویان بنووسمەوە بەس ئەویان. تصبر. ئەوان يتصبر. يتصبر. تصب. تصبرا. تصبر يتصبر تصبرا. بله تأثم. تأثم يتأثم تأثما. وتوسد. توسدا توسد يتوسد توسدا وتنزل. يتنزل تنزلا. يتنزل يتنزل تنزلا. زۆر چاکە زۆر زۆر تەواوە. بارك الله فيكم. ئەوە و ئەوەی دیکەش هاتیە مەصدەرەکەی بە جۆرە چکەش هاتیە؟ تنزالا تفعالا. ئەوە لە هەندێک بابی شەڕح و بابەتانە لە هەندێک بابی کتێب و شتی دیکە هاتیە لە شەرح و شروحاتی کە دەڵێن مەصدەرەکەی چییە؟ مەصدەرە چکەشمان هەیە؟ تفعالا. تفعالا. باشە؟ ئەوە بەڵام ئەوەی بەکاردێ چییە؟ ئەوەیان نیە یعنی ئەمە دەبێت شتێک بەکاربینی کە بەڕاستی بەکاردێ. ئەم کتێبێک بنووسم حقیقەتەن لە مستەوای دووەمی ئەوەی مەتنی مسکەت المرادی تینی زالم بەکار ناینم. بە هەموو لە چەند جارێک لە حاڵەتێک لە شعر و شتی وا بەکار هاتێ چ بێن بەکاربین منە یانی کابرا با تەسەبڕن ئەوە هاتە بابی ئەوەی با تەسەبڕنم لە بۆ بەکاربینی ونیە ئەوی بەکاربینی کافیە وەسەلام. نەک بێت تفعالەنم لە بۆ بەکاربین. عەلایەتی حال بە هەمان شێوە ئاگدار بن ئەوەشان کە دەڵێن شەدەیە ئیدغامە وەکەوەکەی دی چییە؟ دوو پیتە لێکدرایە. ئێستا کە دەڵم تەسەبەرا تەسەبەرا بۆ نمونە یعنی خۆی ئەسڵەکەی چییە؟ ئەو بای بکەوە دوو با. ئافرین تەسەبەرا تەسە بەبەرە ئەوها ئەوە کەلیمە چێندەریە بەڵام عەڕەب شتی قورس لەسەر زاری نییە. یعنی کەلیمە یەکسەر کاکە نانا ئەوە قورسەوە چیە؟ بیکەنە تەسەبەرە بیکەنە شەدەوتەوە. باشە؟ لێ وەی لاگەنە شەدەکان بەخۆی ئەسلی خۆی کەلیمەکە بە عەڕەبی پێ دەڵێن فەک. فەک یعنی چێ؟ لێکردنەوە. باشە؟ ئینفیکاک لە ئینفیکاک واتێ دەرێ. هەن دەوام وەڵا ئینفیکاکمان کە لەوانەیە مۆزەفە نەم دەزانن. باشە؟ ئەوە لە خۆی ئینفیکاکە بەڵام ئەمە لە کاتی ئەوەیدا ئیعلال و بابەتانەدا ئیدغامی دەکەین. بارك الله فيكم. دەستان خۆش. إن شاء الله لە هەڵقەشی دادێ لە بابی پێنجەم یەکتر دەبینینەوە لە مەزید بە دوو حەرفی إن شاء الله تعالى کە ئەویش چ بابەکە؟ چ ئەوەکە باب الخامس کە چییە؟ تفاعل يتفاعل تفاعلا. یەک ملاحەزەی لە خۆتان بزانن. ڕوباعی خماسی سوداسی. ملاحظة بنووسە فعلی چ؟ ڕوباعی خماسی سوداسی. ئەگەر بە تا دەست پێکا لە بۆ مەصدەرەکەی ئەگە بە تا دەست پێکا بەس لە بۆ مەصدەرەکەی بەس ضەمەکی زیاد دەکەین. ئەگە بە هەمزە دەست پێ بکا ئەلیفەکی لە پێش کۆتایی زیاد دەکەین. ئەوەی لە خۆت بنووسە. تەفاعلە بە چ دەست پێ کردە؟ بە تا. بەچم لە گۆڕێ لە مەصدەرەکەی؟ بە ضەمە. تفاعل تفاعلا. باشە؟ تفعل دەبتە چ؟ تفعلا. باشە؟ مثلا بەڵام تفعللە تفعللا. مادەم بە تا دەستی پێکردی غێر ثلاثی کۆتایەکەی دەکەینە ضم پێش کۆتای دەکەینە ضم. ئەمما بە هەمزە دەست پێکە انفعل دەبی پێش کۆتای چی زیاد کەین؟ ئەلف. انفعل دەبتە چ؟ انفعالا. کاکەش سوداسیش استبشر استفعل دەبتە چ؟ استبشار استفعالا. مادەم بە هەمزە دەست پێکردی باشە؟ یعنی ئەوە ملاحظە شعر إن شاء الله تعالى یەکتر دەبینینەوە. والسلام عليكم ورحمة الله وبركاته.